باس لا او خوراکانە ئەکەین کە بۆ وەرزی سەرما و بۆ وەرزە ساردەکان گونجاون. ڕەنگە زۆربەی زۆرمان هەر لەگەڵ ئەوی کە وەرزی سەرما و بارانبارین ئیتر دەست پێکا زۆرتر حەزمان لە خواردانە بێت کە خواردنی گرمن کە خواردنێکن تەڕن حەز زۆر بە خواردنە وشکەکان نەکەین. جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرە بەدەر لە حەزەکە باز لە سوودەکانی شەکەین، باز لەوە ئەکەین کە ئەو خۆراکانەی کە گونجاون بۆ ئەم وەرزە بە شێوازێکی گشتی خوان لە چیا ئەبینەوە. ڕەنگە زۆربەی کات لە زانستە پزیشکیە کۆنەکانە ئەمەمان زۆر بیستبێت کات توانراوە لە ڕێگەی خواردنەوە چارەسەری زۆرێکیش لە نەخۆشیەکان بکرێ، یاخود وەکو ڕێگرێک بۆ توشبوون با زۆرێک لە نەخۆشیەکان بەکارهێنراون خۆراککان. بابزانین لە ئێستا چەندێک خەڵکی ئاگاداری ئەوەیە کە لە ڕێگەی خۆراکەوە ئاگاداری تەندروستی خۆی بێ. بەوردی گفتوگۆ لەسەر تەواوی ئەم بابەتانە کەین بە میوانداری بەڕێز مامۆستا محەممەد فاروق کە بەڕێزیان خوێندکاری دکتۆران لە زانستی خۆراکە. مامۆستا گیان سڵاو لە بەتوبانی باش. بە شێوازێکی گشتی لەمەو دوا کە ئیتر بەرە وەرزی سەرما ئەڕۆین، ئیتر بە خۆشحاڵیەوە لە هەفتەی داهاتووە ئەگەری بارانبارین هەیە، پێویستەکە ئەو خواردنانەی کە زۆرتر تیشت بخینە سەری زۆرتر لە ژەمەکانی ڕۆژانەمانە بەکاری بێنین بە شێوازێکی گشتی خوان لە چیا بینەوە؟ خۆی بەوە دەستیوەکەن کە پێناسەیەکی خۆراککەین، بەسان خۆراک بۆخوا خۆراک بریتێ لەو مادەی کە ئینسان یان چی مرۆڤ چی ئاژەڵ دەیخوا بەمبەستی بەردەوامبوون لە ژیان، ئەمە بەمبەستی بەردەوامبوون لە ژیان. بەڵام لێرە ئەمە خاڵێکی ترمان هەیە بۆ ئەوەی بە تەندروستی بمێنینەوە چی بخۆین. ئەمە گرنگە چونکە زۆر جار ڕەنگە خۆراک بخۆین بمێنی، بەڵام لەشێکی تەندروستمان نەبێت. بۆ لە خۆراکە کە ئینسان ڕۆژانە بەکاری هێنێ پێنج پێکاتی سەرەکییان بە شێوەیەکی ئام کۆمەڵ ئەم پێنج شتە کە پێویستە لە خۆراکەکە بوونیە بێ کە بریتێ لە ئاو، پرۆتین، کاربۆیدرات چەوریەکان لەگەڵ کانزا و ڤیتامینەکان. واتە کاتێک کە ئێمە خۆراکیەکە خۆین ئەبێت لەمانە خۆی ببینێت و ئەم پێکاتە سەرەکیانی تابێ هەرێکی کشان بە پێ ئەو بڕی کە پێویستە وەریگرێ لەشی ئینسان، چونکە کاتێک کە لەیەکیانە ڕێژەکە زیاد دەکەین لەیەکیانە کەمەکەیتەوە کێشەی گرفتی تەندروستیت بۆ دروست دەبێ. بۆ نەگەر خواردنەکانمان دەوڵەمەند بن بە چەوری و کاربۆهایدرێتەکان، بە کاتە بینی ڕێژەی قەڵاویمان کێشەی قەڵاوی دروست دەبێ، کێشەی نەخۆشیەکانی دڵ دروست دەبێ. بۆ نمونە کەسانی کە بینی وەرزشەکەن زیاترەوان هانەدرێن کە خواردنە پرۆتینەکان بخۆن بۆ چونکە بۆی مەحسووتەیەکی باش دروستکەن. بەڵام زۆر جار ئێمە ئەڵێن نەخێر بە خواردنەکانمان هەمە چەشن بێ هەمویانی تێدابێ، بەڵام بەو بڕی کە دیاری کراوە بەو ڕێژەی کە هەیە پێویستە بەکاری بێن. زۆر باش. باسی خواردنەکەین کە پێویستیەکی ژیانە بۆ مرۆڤایەتی و بۆ تەواوی زیندەوەرانیانی بە شێوەیەکی گشتی ئێمە باسی ئەوە بکەین بە پێی وەرزەکان خۆراکەکان گۆڕانکاری بەسەرایە. لای خۆشمان ئێمە وەکو هەر چۆن دابوونەری تەر لە کۆن و ڕاتوین لە وەرزەکانمان کاچینە وەرزی زستانەوە کۆمەڵی خواردنی تایبەت بەخۆمان تایبەتمەندی ئەو خۆراکانە زیاتر خۆی لە چیا بینێت تۆ مامۆسی؟ خۆی کە هەر وەرزێک بە پێی ئەو سروشتەی کە هەیەتی مامەڵی لەگەڵا کرێ. بۆ نمونەیە کە ڕوونە ناوەرزی زستانەوە یان لە کۆتایی وەرزی پاییزان وەرزێکە بە تایبەتی کۆمەڵی پەتای وەرزیمان هەیە لە مۆرزانە زۆر زۆر بڵاوە، وەکو ئێستا دەیبینی هەر ئەنفلۆنزا بە نمونەیەک. بۆ زۆر جار ئامۆژگاری ئەکرێت ئەو خۆراکانە دیاری ئەکرێت، با بڵێن سیستەمی بەرگری لەش بەهێزەکات. ئەگەر سەیریشکەی سروشت وا دروست بووە ئەو میوانی کە لەو وەرزانە هەن بە پێی وەرزەکە ئەتوانین بڵێن ئەو سوودە ئەبەخشێ. بۆیە زۆر جار ئەوترێ میوە لە وەرزی خۆیان بەکاربێنە، خۆراکەکان با لەو وەرزی کە پێویستن بەکاربێنن بۆ ئەوەی بتوانی ئەو بڕی لە پێکاتەی کە زەرورە ئینسان وەریگرێ لەو خۆراکانەوە توانی وەریگری. بۆ نمونەی بکە ئەڕوینە وەرزی زستانەوە ئێستا ئەڵێن با خواردنەکان بخوێن کە بەرگری لەشمان بەهێزەکەن. با خواردنەکان بۆ نمونە میوە سەوزە بە نمونەیە کە یەخۆی با میوەیەک سەوزەیەکی با بڵێن فرێش بێت، هەڵدە ئەو میوەیە کۆ کە ئێستا بوونی هەیە لە وەرزەکە هەیە. بۆ نمونە بینی لە بازاڕە سەیرەکی میوە وەرزیەکان هەرمی ئێستا لە بازاڕە هەیە کە هەرمی کوردی با بڵێن ڕەنگە لەم ناوچەیە بەشێکی کە وەرزیە، یان سەوزە گڵادارەکانمان یان کولەکە کە ئێستا لە بازارەکانە. بۆیە بەپێ ئەو جۆرانی کە هەیە دیاری ئەکرێت. باشە مامۆستایانی کەواتە لە ژەمەکانە پێویستە چی لێ بنرێت، چی بخورێت؟ یانی ئەو خواردنانەی کە پێویستە تۆ زۆر زۆر تەرکیزت لەسەری بێت کە باسی ئەوت کرد کە پێویستە بە شێوازێکی گشتی لە نێوان کاربۆهیدرێت و پرۆتینەکانە باڵانسێ ڕابگری. بەدەر لەوە ئەگەر لە ژەمێکی ڕۆژانەی خۆمانە یاخود لە سێ ژەمەکە پێویستەکە چۆن چۆنی گرنگی بەوە بدەین کە خواردنەکەی کە ئەیخۆین هەم وەکو بەرگریەک وابێ بۆ لەشمان، هەم سوودێکی تەندروستیشمان پێ بگێنە. زۆر باشە. کاتێک ئەڵێ وەرزی زستان یەکسەر سەرما بیرەکەوێتە، وەرزێکە کە سەرماتە یەکێ لەو کاتێک کە ڕۆتە سەرچاوەکان شتی لەسەر
ئەبینیت زۆربەی جگەلەوەی کە باس لەوە کراوە کە بەرگریان سیستەمی بەرگری لەشمان بێزکەن ئەڵەن ئەو خواردنانە بخۆین کە باڵێن پلەی گەرمی لەشمان بەرزەکەنەوە ئەمە شتێکی ئەلمیە لە ئەزانستی پزیشکیا پێوترێت بۆ نەثێرمۆجینەیسیس واتە ئەو پرۆسانەی کەوا کات پلەی گەرمی لەش بەرز بێتەوە بۆیە ئەو خواردنانە ئامۆژگاریە کرێ زۆرجار لە مۆرزانن کە پرۆتین و کاربۆهیدرێت و فاتی تێدابێت لە خۆراکەکانە بە شێوەیەکی عام بەکاربهێنرێت چونکە پرۆسەی هەرسکردنی کاتێکی پێچێت لە کاتی ئەم پرۆسەی هەرسکردنە زۆرجار پلەی گەرمی لەش بەرزە بێتەوە بۆی ئەو کەسە هەست بە گەرمیەکە ئاماژە بە خواردنەکان بدەیت بۆ نمونە بەیانیان ئێماڵێن یەلکە بخورێ یەلکەیەکی لەگەڵ ئەو خواردنانەی کە پێوترێ ماڵی وزە خواردنێکە کە وزەیەکی زۆر زۆر باشی تێدا پرۆتینێکی باشی تێدا بەشێک لە ڤیتامین و کانزا پێویستەکانی وەکو مەگنیسیۆم و ئایرین ئەمانی تێدایە یان بۆ نمونە ئامۆژگارییە کرێڵێن مۆز بخورێ بەیانیان ئەگەر بتوانرێت یان لە بینی ژەمی بەیانی نیوەڕۆ بۆ نمونە مۆزێکی گەلە خواردنی کە زۆر بە خێرایی هەست بە تێرگونەکەی و هەروەها دەوڵەمەنە بە ڤیتامین بی لەگەڵ مەگنیسیۆما کە دەورێکی گرنگی هەیە لە ڕێخستنی فرمانەکانی بەڵێن تایرۆید غودە لەگەڵ ئەو فرمانانەی کە بورچی لە هەندێ هۆرمۆن هەنکاری لەسەرەکەن و هەروەها ئەم دوانش کە ئیشیان وا بڵێن تایرۆید فەنکشنەکان کە غودە ئیشی بەباشی کرد دەورێکی گرنگی هەیە لە ڕێخستنی پلەی گەرمی لە شیشان بۆ ئاماژە بۆ خواردنانە ئەکرێ بەڵام زۆرجار ئێمە لە کوردەواری خۆمان ئەڵێن ئاوێکی گەرمە خورێ چا خورێ کۆفیە خورێ ئەمانە هەموو شتیان لەسرە بۆی ئەو پێکاتانی کە لە پێکاتەکانی هەیە مامۆستا با باسێکی جۆری خواردنەکان بکەین هەندێک کەسمان هەیە وا ڕاهاتووە هەموو بەیانیەک یەک جۆر خوارد نەخوات داخوار ڕاهاتووە لە من ڕۆژی یەک ژەمە خۆم بەڵام ژەمێکی پێتێرە خۆم لاتۆزێ باز لەمانەش بکەین بە تایبەتی ئەڵین کە وەرزی زستانەی تر خواردن خۆشە ئەتوانین خواردنە گەرمەکان بخۆین تر ێمش کۆمەڵە خواردنمانێ وەکو خۆمان میلەتی کورد کەیتر سەرمایەکە بێڵێ با تخێنەیەکمانە بێ کامو پێکاتە خواردنەکانی تیاو سوودێکی باشی و پلی گەرمی جەستەش بەرزەکاتەوە بەس زۆر جار خواردنەکان لە بەری ئەوی سوودمان پێ بکەێنێ مامۆستا زیانمان پێگێنێ چکە ئێمە ڕاهاتووی نیتە بەرەو زستان ڕۆی خەڵکانێکی زۆر لە شەوان درەنگە کە پێویستە پشوو بە ئەچێ خواردنێکی قورسی وەکو سەر و پێخوە تا چەند گرنگە بە پێی کاتەکان ئێمە ژەمەکانماندا بەشکەین و ئەو خواردنانەش بخۆین کە سوودی لێوەت ئەوەی یەکێکە لە پوینتە زۆر سەرەکیەکان تەنان بۆ کەسانیشی کە سیستەمی ڕێژیم خۆراکی بەکارێن قەت نەوتراوە ژەمی بخۆی تریچی کەمان خۆن نەخێر ئەبێ ژەمە سەرەکیەکانمان هەبێ ژەمی بەیانی تەبێ نیوەڕۆتەوە ئێوارەتەبێ ژەمی بەیانی کە واسەکرێ کاتەکەیشی گرنگە ژەمی بەیانیە نەوێ پێ لە پێش کاژمێر هەشتۆ بتوانی بیخۆی ژەمی نیوەڕۆ هەڵدەی لە کاتی خۆیان بیخۆی ژەمی ئێوارانش هەڵدەی لە کاتی خۆیان لە بینی ئەم ژەمانیشە شتێکمانەیە پێوترە پۆرشن لە واتە شتی بچووک با بڵێن سیە میوەیەکە خۆی کە ئەمانە بۆ نمونە هەرمیەکە خۆی مۆزێکە خوا پرتەقالێکە خوا قۆخێکە خوا لە بینی ئەم ژەمانە ئەخورێت واتە ئەبێ ژەمەکان لە کاتی خۆیان بخورێت ئەم ژەمە بچووکانیشمان هەبێ لە بینی ژەمەکانە بۆ هەروەها لە زۆربەی سەرچاوەکانە هیچی لەگەڵ ئەوانە کە دوو سەعات پێش خەوتن هیچ جۆرە لە خواردن بخورێت تەنانەت میوەش نابێ بخورێت لانی دوو کاژمێر پێش خەوتن چونکە تۆم خواردنە زۆرە کە ئی خۆی لەش توانای هەرسکردنی نیە لەش ئەکەوێتە بابن زۆر جا کێشەی تەندروستیش دروستە گاتون چۆ خواردنێکی زۆر ڕۆشتۆ تێلەشی ئەم کەسە هەموو لەشی لە فرمانی جێبەجێکردنە واتە ناتوانن پشوو بن یان ناڕەحەت دەبن زۆربەی شانەمێنێتەوە چونکە هیچ چالاکیەک جێبەجێ ناکەیتەوە هەموو یەبێ بە چەوری لە ناو لەشی کەسەکە هەڵەگیرێ بۆیە کات گرنگە یعنی کاتی شەمەکان چۆن بخورێ دووەمیش هەمە چەشمبوونی خواردنەکان وەکو وتم نانی بەیانیان یعنی مەرج نیە تۆ لە نانی بەیانیانە تەنها بۆ نمونە هەموو بەیانیەک بەس ماس بخۆی با ماستی هەبێ با هێلکێشی هەبێ بە پێی توانە بە پێی چی توانایە کە ئەو کەسە کە لەبەردەستیاتی با گوێزیشی هەبێ با بادەمیشی لەبەردەستا بێ تەنان سێ دنگ بادەمیش بخۆی لە گەرمەکان شۆربەکان ئەتوانی نیسکێنە بخۆی لە بەیانیانە بۆ نمونە قاپێک نیسکێنە بکۆی توانی نانی لەگەڵا بەکارنێنی بۆیە زۆربەی جار نانی بەیانیان بەو ئینەی خۆمان بۆ ڕیتمی خۆی بیپارێزی نانی نیوەڕۆ ئەگەر قورسیش بێ لەبەر ئەوەی ڕۆژگاری بەدواوەیە یعنی ئەتوانی جوڵەت هەیە سەرفی بکەیانێ وزەیە بەکاربهێنی بەڵام شەوان هەتا ئەکوو ئەتوانرێت بە خواردنەکان سوود بێت بۆی لەش بتوانیت یانی بەشی ئەوەندەی بێت کە جوڵەکانت بەکاربێنی واتە ئەو وزەی کە وەرێکی لە خواردنەکەەوە سەرفی کەین باشە مامۆستا ڕەنگە لە ئێستا پەتای وەرزی زۆر زۆر بڵاو بێ بەداخەوە لە نێو ناڵانە هەر زۆر زۆر بڵاوە لە گەورەکانیش ڕەنگە بەهۆی کەشوهەواکە و هەروەها زۆربەی زۆریان لە مناڵەکانیانەوە توش ببن لە کاتی پەتاوەرزیەکانە پێویستە چی بخورێ یعنی تۆ ئەگەر نەخۆش بووی ئەگەر قورگێشەیەکت هەبوو هەڵامەتت هەبوو ئەو خۆراکانی کە سوود بە تۆ ئەگەێنێ کە تا ڕادەیەکی زۆر باشە بۆ تەندروستی تۆ بەتایبەتریش لە نێوانیانە مناڵەکان پێویستەکە زۆرتر تیشک بخینە سەرچ خۆراکێک هەم بۆ خۆمان و هەم بۆ مناڵەکانیشمان بخورێت
بۆی کە سوودێک بە تەندروستی بگەن. لە زۆربەی سەرچاوەکانە کە باسێکی بە تایبەتی باسی زیادکردنی سیستەمی بەرگریەکرێمی ئەو سەوزە بە تایبەتی مزرەمەنەکانە قۆخە هەرمیە لەگەڵ ئەوانە و هەروەها سەوزەواتە گڵادارەکان ئەوانەی کە گڵای سەوزانە چی سەوزە بێ یاخود بەرووبمە سەوزەکانی کە هەمانە بۆ نمونە لە بەتایبەتی لە وەرزستانە زۆرترین ئامۆژگاری ئەوەیە کە لەسەر سەرچاوەکان گێزەرمان هەیە لەگەڵ پەتاتی شیرینە ئەم پەتاتەی کە لە بازاڕی بمە بە تایبەتی گێزەر سەرچاوەیەکی دەوڵەمەنی ڤیتامین سیەکە وەکو مادەیەکی ئەنتیئۆکسیدانتە لەگەڵ ئەوە هەندێک مادەی ئەنتیئۆکسی ڕەنگەکەیشی کە بێتە کارۆتینە بە هەمان شێوە ئەنتیئۆکسیدانتن یانی ئەمان دەورێکی گرنگیان هەیە لە پاراستن و زیادکردنی بەرگری لەش بەرامبەر بە هەندێک لەو نەخۆشانەی کە هەمانە و هەروەها بۆ مەسەلەی گەرمبوونیش لە وەرزی زستانەوە مەوێ بیبەستنەوە بۆەوە پەتاتی سەرچاوەیەکی دەوڵەمەنە بە ستارج واتە بەشێکە لە کاربۆیدرات پرۆسەی دایجێشن کاتی پێچێت زۆر جار کە ئی خۆی بەتایبەتی بۆ کەسانی نا کە لە سیستەمی ڕێژیمان یان وەزنیان زۆرە چونکە پەتاتە سەرچاوەیەکی زۆری وزەیە بۆ کەسانی کە کێشیان تەبیعی ئەتوانن بەکاری بهێنن بۆ بەرزکردنەوەی پلی گەرمی بەشیان لە کاتی سەرمایە بەڵام میوە و سەوزە لەم وەرزە چی بۆ مناڵ چی بۆ گەورە زۆر زۆر خواردنەوە گەرمەکان پێویستە زۆر تێکید لەسەر چی بکرێتەوە بتابێت ڕەنگە لە ئێستا زۆربەی زۆریان کۆکەیەکی زۆریان هەبێت لە کوردەواری خۆمانە هەنێک لە بابەتەکان تشک خراوەتە سەری لە نێویانە بەهاراتەکان بە شێوازێکی گشتی پێویستە کالۆکاتە خواردنەوەکان چی بن خواردنەوەکان بە پلەی یەکەم ئاوە گەرمیش نەوێ ئاسایەک ئاوێکیش لە تێمە تەنانەت بۆ بەرزکردنەوەی پلەی سەرمی بەرزکردنەوەی پلەی گەرمی لەش تەنانەت بۆ خێراکردنی چالاکیەکانی لەش تەنانەت بۆ باشترکردنی متابۆلیزمی خواردنی و چالاکیانی لە لەشا هەیە ئەو بە سەرچاوەیەکی سەرەکی دانرێت کە ڕۆژانە پێویستە بەلای کەم و هەشت پەرداخل ئاو بەکاربهێنرێت بکورێتەوە ئیتر لە بەیانی و هەتا وەکو ئێوارەی کە هەمانامە بە شێوازێکی سەرەکی ئاو لە دوای ئەوەیش چین بۆ ئی کە باسەکرێت چای کۆمەڵێک چای سروشتی یامانە گوڵەبەی بوونە زەنجەفیل ئەمانە ئەگەر بهابێت بخورێ باشە ئەگەر نەبوو ئەتوانرێت سوود لە کافاین و وهر ئەو خواردنانی کە کافاینی تێ بوونە چای ڕەش یا چای سەوزە وهروە لەگەڵ قاوە ئەتوانی سوودیان لەوەرگری کە ئەمانیش دەورێکی سەرەکیان هەیە لە زیادکردنی بەرگری لەش هەرچەند لەوەشا هیچ شتێک لە زیانی نییە کافاین ڕەنگە مەسلەی هەندێک زیانیشی باسکرێ بەڵام سوودیشی هەیە لەم بڕۆ مام سابا باسێکی ڕێژەی بکەین یانی زۆر کەس هەیە بە تایبەتی لە ئێستا لە کۆمەڵی خواردن هەردوورەکەوێتەوە نایخوات تا چەند گرنگە ئێمە هەموو خواردنەکان سوودی لێوە بگرین بەڵام بزانین بە چ ڕێژەیەک بەکارێنی چندێک کەس هەیە من لەبەری تۆزی کێشم زۆرە بە تەواتی لە شەکر دوورکەوتەوە لە خوێ دوورکەوتەوە لە خواردنە گۆشتیەکان دوورکەوتەوە بەڵام ئایا پێویستە ئێمە هەموو شتێک بخۆین بەڵام ڕێژێکی بۆەوە بێ بە پێی پێویست بێ بۆ جەستەمان نەک زیادە ڕۆیتیا بێت ئەگەر شەکر و خوێ بێ بە تەواتی توانی وازی لێبێنی برنجی سپیتوانی بە شێوازێکی ئام بەکاری نەهێنیت یعنی چونکە ڕەنگە زیانەکەی زیاتر بێ بەڵام نەک یعنی بۆ مەسەلەی ڕێژی مەڵم بەس بۆ خواردنێکێکە لە خواردنە سەرەکیەکانی خۆمانە ئیخوێن بەڵام لە خواردنەکانی کەیە ئێمە شتێکمانەی پێوترە دانیەوە لە تەواوەکان بۆ نمونە نان نانی سپی یەگەڵ نانی بۆرە ئەگەر نانی بۆرەگە هەبێ باشترە بیخۆی لەوەی کە نانی سپی هەبێ بەڵام لە ڕێژیمە ئێمە قەت لەگەڵ شتێکەیە پێوترێت یعنی کە داونی شتەکە نەکە یعنی بە تەواوەتی ئەو شتە قەتە نەکەی وەکو وتم جگە لە شەکر خوێ ئەماتوانی هەر ئێمە دوژارە سپێکەی پێوترین هەر نەیخو زۆر زۆر باشترە بەڵام ئەمانی کە توانی بە ڕێژەی کەمی کەیتەوە لە سیستەمە بۆ نمونە ئێستا برنج بە نمونە بێنینەوە ئێستا کەسێک دوو قاپە خوا بۆ نمونەوەی کە لە بەردەسێ ئەتوانێت بیکاوە یەک قاپ یعنی کەمی کات بەکەوش حسابی گا ئێستا لە هەندێ ڕێژیمی خواردنە کەوشکەکانی بۆ دیارێکەکە بەیانیان بۆ نیوەڕان بۆ نە پێنج کەوش برج بخۆ شەش بخۆ دە بخۆ وی بتوانێت وردە وردە کۆنتترۆڵی ئەو حاڵەتە بکە بەڵام گۆشت بە تایبەتی گۆشتی سووریان گۆشتی سپی ئەمانە بە هیچ شێوازە ناکرێ وازی لە بێنرێ بۆنە گۆشتی سووری کێکە لەسەر شاوباشەکانی ئاسن ئەنی ڕێژەیەکی زۆر لەو ئاسنەی کە ئێمە پێویستمانە لە ڕێی گۆشتە وەرێگرین وهەروە کە ئاسن لە لەشمانە کەم بوو مەسلەی گواستنەوەی سەرچاوەکان ئۆکسجین ئاو بۆ ناو لە شاخواردنەکان هەموو هەموو کێشەی تیا دروستە بێ بۆ لە بەتایبەتی لە ئافرەت ئەوانەی کە ڕێژەی کەم خوێنیان هەیە و دواییش کە ئەزانوێ ڕێژەی کەم خوێنەکەیان بە هۆکاری ئاسنە ئەگەر سەیرێکی زۆر زۆر خێرایی هەست بە ماندووە تیەکەن بێتاقەتن بەردەوام تەنان مەزاجیشان تێکەچێ بۆیە ناتوانرێ شێوازێکی گەشتی واز لەوانە بهێنرێت بەڵام ئەتوانرێت ڕێخرێتەوە بێگومانوە مامۆستا چەرە ساتەکان چۆن چۆنی بەکاربێنرێت یعنی چەرە ساتەکان کاریگەرە بۆ ئەوی کە لە وەرزە سەرماکانە ئەگەر ڕێژەیەکی لێ بخورێت تا ڕادەیە گەرمی بەرجەستەی تۆ بەخشێت و سوودی تەندروستیەکەشی باش بێت یاخود هەندێک جار ئەبینین بۆ نمونە لە جیاتی ژەمێک ڕەنگە
جورها رژیم هیا یک یک لچار ساعت که اندان را بیا خود چند جوری که اندان را بیا نمیشانه بایم زور زور بناو بانگا پیوستکا چرا ساعتکان چون چونی بکار به تو اگر لجاتی جمعه کش هبو دان را اما خوی تندروسته؟ چرا ساعتکان اوی که زور باشه که بعد اما بسته یا با نمونه گازو یا من باشه بخوریه بلا هم بپیر رژه خوی یعنی با نمونه اما کاتی که کالوری من هیه بابن انسان اکی اصای روشانه پیویسی به 2000 به 2500 کالوری هیه یعنی تو ابی مرخ خیتو اگر با انسان اکی اصایی بید اتوانی به نمونه لده بعد ما رنگ 150 کالوری و زد بعد یعنی بدن که بعدم که توی خوی و بگر تو ام رژیم لخواردن جگیر که لخوراک روزانه دا اگر با کسی که اصایی بید اتوانی بیانی هم بخواهن کاتی که امانه بخواهد چی سودی هی لباری لخوراک زستانه کنی شباز کرده و هر وحال اگل اوش کمال سودی تندرسی باشه چون که دولمان بهندی لویتامین و کنزاکن و را رژه که باشه لچوری و هندی لو بشانی تری خوراکی تیدایا بلام اگر هاتو با مسئله سیستمی رژیم خواردن بکاری هینا زور جاربه ودیای او بی چونکه تو او کالوری کم کهیتا واتا من اگر روش اک پیوستم با 2000 کالوری لوزه هبی من او کاتی ام لرهی کم کردنوی کالوری کانو تو هم کشی خم دابزین راست بونه من 1000 کالوری ورگرم لروش اکا حساب یکم بیانی چیم خواردو بونه منه بونه یلکی اکا خم یلکی که کلا 100 کالوری تیه پرچه نانم خواردو بدیاری کرای 18 کالوری نه نزدیک راوی تیادی ما 18 کالوری بون من چای بخوم چای که بخور ما بخوم کاتی که حسابی که تقریبا 50 کالوری و زوره گری آو حسابی که نیورام قابی برنج خوم 150 کالوری و 200 کالوری و زیتی ها کاتی که کوی که تو تای واره تو آنی وزه که خود دیاری که او کالوری که ورد گرفت و دیاری که ابی 500 به 1000 کالوری لور رشه کم تربیه که کسی کی اسایی پیوسته بکاری بین پوینتی علمانه اگر بتوانی با 500 کالوری اما با کسانی که کش دا بزینن یعنی همون روژه لخوراگ کن در 500 کالوری کم که دوا اتوانی لما حفته با در روژه 3 کیلو یعنی بابلن با پاوند زور جر حساب که 6 پاوند لو چوری که للشی تو هایا لایبر یعنی کمی که دوا با دوازانی نیکش اتوانی با رژه میکی اصایی زور باشه با کدوانی پرسیار ماماسا با کارهنانی زیت او زیتی رون لمال کانه های روزانه بلشم کانه بکاره اما تا چند گرنگا کمی کینه و ویان خومنی لد در خینه و کوتوم زیت رو کو سرچاوی کی تری من رون ور گرین یعنی او کو فاتی شگی گلو سرچاوانی که پیوس سودی لور گرین بلام اوی که گرنگا لا رونا یکم کوالیتی که تی تا چند کوالیتی که باشه دوم یعنی چند بکاره هن رتو بده خوب تایبتی لفاس بوده کنم که شمانه او رونان زیادتر با چند جار بکاره هن رتو تا انزو جارتن یه گاره اما رات بواری نخوشه بلا ما کو بکاره نانی اصای رونیش و کروری کشتکانی که ابی بکاری بینین بلا ما نبی رجا که زور بی یعنی نکریم شایی بیانیان رونی تا به جمینی و رانم رونی تا به جمینی و رانشم به همان شای رونی تا به چون که من تنها او رونه نبینیم که اما بونمونه لرهی سوره کردن و خوارد مدست مانه که بعدا نخوی رونی تا یعنی بونمونه هر جوری لخوار نکن که ای بینید بشه لرون لپیکاتا که بونیه که آتا مانه هموی اچه دسر او رجا رونی که تو پیویسه لروجانه و دیگری ولی هم حتا بتوان رید فاس فود لگر خوار نخیر کانه کم تر بکریتا و حتا بتی لی آرانا بنده باشتری دستگان خوش به ما بسایگم سپاس بزانی رکن که به ما بینه رکن شبخشی